چڕەنگە شين ئافرین دێنی بەڵێ دەمخۆتە ئەوە چڕەنگە شين داینە ئەوە چڕەنگە سو داینە چڕەنگە باش چڕەنگە باش لا چڕەنگە دێ وتە دێستا ئێستا وتە باش لا چڕەنگە سين لا سد چڕەنگە ئێستا وتە ها بۆ ئەوانە هەر لەو ڕەنگەیە چڕەنگە سكر چڕەنگە شين ئەی ئافرین دەزانیم ئەوەیە شين هەر بژی جا ژیا لێرە پێم بڵێ لەم ریزەیە کامە جیاوازە أو جوان ئەی ئافرین زۆر زۆر باش دەبێ بە من جیاوازەکەم ئافرین ئاماجبانم ڕاهێنانانە بەکارهێنانی ئەم کەلوپەلە سادانەیە کە لە ماڵەوە هەموو کەس دەتوانێت دەستیکەوێت بۆ کاراسانی کرد بۆ دەرکوباڵ